سڵاوتان لێبێ خۆشەویستە هەمیشە باز لە چارەسەرکردنی نەخۆشیەکان دەکرێت بە ڕێگای دەرمان چکە یەکێک لەو ڕێگا بڵین زۆر گرنگانە یان کە لە مێژووی مرۆڤایەتی دروست کراوە دروستکردنی دەرمان بووە بۆی تۆ بتانی کە ئەگەر هات و تووشی نەخۆشیەک بووی لە ڕێگای بەکارهێنانی چەند دەرمانێکەوە کێشەکە چارەسەر بێت بەڵام خودی بەکارهێنانی دەرمان و شێوازی وەرگرتنەکەی و ئەو کێشانەی کە لە ئەنجامی وەرگرتنی دەرمانەوە دروستە بێ جێی بابەتێکە کە پێویستی بەوەیە هەمومان زانیاری و ڕۆشنبیرینمان دەربارەی هەبێ بە شێوەیە کە ئەگەر هاتو ئێمە نەزانین ئەو دەرمانی وەری دەگرین بۆچی بەکاردێ و تا چەند ئەبێ بەکاری بێنین و لە کاتێکا ئەگەر بە کەم یان زۆر بەکارمان هێنا چ زیانێکی ئەبێت ئەوە لەو حاڵەتەیە خۆمان دەتوانین زۆر بە باشی بپارێزین ئەگەر هاتوو زانیاریمان هەبێ ئەگەر هاتوو زانیاریشمان نەبێ ئەوە دڵنیابن سەر ڕای ئەوەی کە کێشەیەکە بۆ چارەسەرەکە لەوانەیە کێشەی تر یان چەندین کێشەی تر لە جەستە ئێوە ڕووبدا بۆیە پێویستە ئێمە ئەمڕۆ هەڵوێستەیەک لەسەر دەرمان بکەین بزانین چۆن ئەتوانین بە شێوازێکی ڕێکوپێک و ئەو هەڵە باوانەی کە لە ئەنجامی بەکارهێنانی دەرمان لە کۆمەڵگای ئێمەیە ڕۆژانە هەستی پێەکەین چین تاوەکو بتوانین زانیاری بدەینە یەکتر و ئەم ڕۆژ میوانداری پزیشکێکی پسپۆڕی دەرمانساز کە ئەویش دکتۆر کۆچەر ئیسماعیلە خێربێ کاک دکتۆر جەنابەت پزیشکی پسپۆڕی دەرمانی لە بواری کلینیکی واتە جگە لەوەی کە دەرمانسازی و ئەزانی دەرمان چۆن بەکارێنرێ بە هەمان شێوەش زانیاریت هەیە و لە ڕێگەی ئەو خوێندنەی تا ئەو پسپۆڕیەی تۆ پێتەڵێ ئەو کەسێک کە دەرمانی بۆ نووسرێ پێویستە چی دەربارەی دەرمانەکەی بزانێت پرسیارەکان ئاراستەی تۆکەم بەڵام هاوکارانم لە سلێمانی ڕای چەند هاوڵاتێکیان وەرگرتووە دەربارەی ئەوەی لە کوێ دەرمان بکڕن یان دەرمانەکە چۆن بەکارێنێ خەڵک بزانین تا چەند زانیاری هەیە لەسەر بەکارهێنانی دەرزی و بە تایبەتی ئەوەی کە پێوترێت دەرزی تێکەڵە با بزانین ئەوان چیان و تۆ پێکەوە تەمەشا بکەین. بەبێ ڕێنمایی پزیشک هیچ دەرمانێک بەکارێنیتەوە؟ کەم زۆر کەم بەس بڵێم بەکارم نێناوە بەکارم هێناوە بەس زۆر کەم بەس باشتر ئەوەی دکتۆر بۆت بنووسێ بۆیە هەنێ دەرمان هەیە تۆ نازانی دوایی دەرئەنجامی خراپی ئەبێ. باشە ئەگەر بتەوێت دەرمان بکڕی لە عیادەکانی کڕی یان لە دەرمانخانەکانی کۆڵان؟ هەمووی ئێستا ئەوانە ڕێپێدراون لەلایەن تەندروستیەوە هەمووی ڕێگەیان پێدراوە هەمووی ئیجازەیان هەیە یانی ئەوە نیە وەکو جاران هەبوو جاران ئەکرایە بەس ئێستا نا دەستیان خۆش بێ ئێستا هەمووی. ئەگەر تۆ بتەوێت دەرمانێ بەکاربێنی دڵنیا بیتەوە کە ئەم شوێنە ڕێگە پێدراوە و جای کڕی؟ بەتەئکید. باشە دەرزی تێکەڵە قەت بەکارێنی؟ بڵێم بەکارم نێناوە درۆکەم بەکارم هێناوە ئۆکەی بەس لەوەتەی خۆشم ئێستا لە کەنتی کەرتی تەندروستی دەوامەکەم بەس لەبەرەوەی هۆشیاریمان درایە بەڕاستی پێشترەوە هۆشیاریە نەبوو سەبار بووە کە ئەمە دوو مواد تێکەڵاو کەی حەتمەن دژایەتی یەک ئەکرێت ئەم دەرمانانە و خراپە بێ بۆ تەندروستی ئێستا بەکاری نایەنی؟ نەوەڵا ئێستا بەکارم نەهێناوە نزیکەی دوو سێ ساڵیشە بێ بەکارم نەهێناوە بەس پێشووتر بەکارم هێناوە. بەبێ ڕێنمای پزیشک هیچ دەرمانێک بەکار ئێنی؟ بەکاری نایەنم نەخێر. لە کوێ دەرمان ئەکڕی لە عیادەکان یان لە عیادەی لە کۆڵانەکە؟ سەرەتا سەردانی دکتۆر ئەکەم دکتۆر بۆم بنوسێت لە نۆرینگەکەی دەیکڕم. یانی قەت لە دەرمانخانەی کۆڵانەکان بەکاری نایەنی؟ بە دەگمەن ئەگەر مەسەڵەن ئینتیهابێک بێ یان شتێکی بەسیت بێ هیچ کە. ئەی قەت دەرزی تێکەڵە بەکارێنی؟ نەخێر. بۆ؟ هیچ شتێکی ئەم عیادانە بەکار نایەنم چونکە ئێستەکانە وای لێهاتووە ئەوانیش بازرگانێک بازرگانی پێوە دەکەن دەرمانیش عینەن تلیاک وایە ئەگەر زۆری ئینکەی عەینەن تلیاک وایە. ئەگەر پزیشکێ دەرمانە بۆ نەنوسێ بەکاری ئەنی؟ نەخێر. ئەی لە کوێ عاتەن دەرمانە کڕی لە نۆرینگەکان یا لە سەیدەلەکان یاخود لە سەیدەلی لە ئەوەی کە دکتۆر بۆ بنووسێ ئەوە بەکارێنی ئەگەر بچینە سەیدەلە عامەکان نەبوو ئەوەی لا کۆڵانەکان ئەگەر هەبێ بزانین بێ بەراوردی ئەوە ئەیکڕین. دەرزی تێکەڵە بەکارێنی؟ نەوەڵا بەکارم نێنم. بۆ؟ ئێ بەکارم نێنم کە پێویستم نەبێت بۆچی بەکاری بێنم؟ بەڵێ خۆشەویستان ئەوەی گوێمان لێ بوو ڕای چەند هاوڵاتێکی بەڕێز بوون ئەوان قسەی خۆیان کردووە لەسەر ئەو پرسیارانەی کە هاوکارمان لەوانی کردووە. دێینە سەر تێبینیەک لەسەر قسەی ئەوانیش بەڵام ئێمە وەکو پزیشک چەند ڕایەکمان هەیە لە ئەنجامی تعاملکردن لەگەڵ نەخۆشەکانمان چەند شێوازێکی خراپ بەکارهێنانی دەرمان من ئێستا هەوڵ دەدەم بە خێرایی قسەیان لەسەر بکەم تۆش ئەگەر دوای تێبینیەکت هەبوو ئەگینا ئێمە پرسیارەکانی ترمان بە شێوازێکی تر بۆ تۆ حازر زۆر چاک. طبعا دەرمان بۆ ئەڵێن خراپ مامەڵەکردن لەگەڵ دەرمان چونکە دەرمان وەکو شمشێرە دوو دیوەکانە یانی وەکو شمشێرە لە هەردوو لای ئەگەر هاتوو بە خراپی بەکاربهێنرێت لەوانەیە سەرە ڕای کە قازانجە پێ نەگەێنێ زیانیش پێ بگەێنێ یەک لەوانەی کە ئێمە هەستمان پێکردووە بازێک لە نەخۆشە بەڕێزەکان دکتۆر کۆچەر یعنی وەکو ئەو بڕی کە بۆی تهدی دەکرێن ئەوەی کە بۆی دەنووسرێت لەلایەن پزیشکەوە بە تەواوەتی وەری ناگرێ ئایا بە تەواوەتی وەری ناگرێ وەکو کەسێکە کە لە ژیانی ڕۆژانەی داوایە ناتوانێ پەیوەست بێ یان پابند بێ بە هەر یاسایەکی تر لە ژیانە یاوە خۆت کاتێک کە هەستەکە نیشانەکانی نەماوە یان تۆزێ لەشی خۆش بووە یەکسەر دەرمانەکە بەجێ هێڵێ کە ئەمە یەک لە شێوازێکی خراپی بەکارێنان دەرمان پێویستە بڕی تەواوی خۆی وەربگرێ بۆی ڤایرۆس و میکرۆبەکان بکوژێن و کێشەیەکی ترەوە لە کاتی خۆی وەری ناگرن بۆ نمونە بە تایبەتی ئەگەر هاتو ئەو کەسە التیزاماتی زۆر بێ سێرەکەی لەبەر مەشغەڵەتی ژیان یان جاری وا هەیە بە هەندی وەرنەگرتووە بەداخەوە بەعزێ نەخۆش هەیە بە هەندی وەرناگرێت کە پێویستە ئەو دەرمانە لەو کاتەیە بخوا کە تۆ توانی قسەی لەسەر بکەی سوودی چی ئەگەر هاتوو لە کاتی خۆی نەیخوا سێرەکەی بەلای ئەو مهم نییە سێ نیوەڕۆ بووە شەشی ئێوارە دەیخوا ئەوەش لە ڕووی زانستیەوە کە ئیسفادەی لێ ناکە یان هەر لە بیریەکە هەر لە بیرێکە ئەو ژەمە وەربگرێ ئەوەش یەکێکە لەو ڕێگەیانی کە ئێمە زۆر جار لە نەخۆشەکان هەستی پێەکەین بەداخەوە لە ئەنجامدا لە نەخۆشیەکەی چاک نابێتەوە یان کێشەی بۆ دروستەکە هەندێک جاریش ڕاگرنی زووی دەرمان ئەوە دوو سرە سەرێکیان وا هەستەکە کە نیشانەکانی نەمەوە یەکسەر وازی لێنێ ئەڵە تەواو چاک بووم کەوان نییە لەوانەیە نەک لەوانەیە بە دڵنیاییەوە ئەو جۆرە دەرمانی کە بۆت نووسراوە بێ پەیوەست بی بەو کاتێک کە بۆ تهدید کراوە یاوە خود زوو وازی ئەوێ بە ڕۆژێک بە دوو ڕۆژ یەکسەر چاک بێتەوە سێرەکەی بە دەرمانەکە چاک نەبێتەوە بۆی وازی لێ هێنێ هەندێک جاریش هەیە بەداخەوە مامەڵەی خراپ لەگەڵ دەرمان ئەکرێ بۆ هۆکاری دیکە بەکاردەهێندرێ ینی کەسانێک هەیە کۆمەڵە دەرمانێک بەکارێنن بۆ ئەوی کە خەویان بێ یان ئەڵێ شەهیەی پێ زیاد دەکەم یان ئەو شتانی کە بەداخەوە نازام زانیاریەکەشیان لە کوێ وەرگرتووە بڵاو بۆتەوە بۆتە نەوعێک لە عادەت لە ناو کۆمەڵگەیە و هەروەها ئەبینێ دراوسەیەکیان کێشەیەکی هەبووە دەرمانێکی وەرگرتووە بێ ئەوەی سەردانی پزیشکی کردبێ لەبەرەوەی لە هەمان حاڵەت بووە ئەچێ دەرمانەکەی ئەو بەکارێنێ کە ئەوەش بەڕاستی کێشەیەکی زۆر زۆر گەورەیە و لەوانەیە کێشەی تەندروستی دیکەی بۆ دروست بێ بەڵام ئەگەر هاتوو ئێمە خۆمان زانیاریمان هەبێ بزانین دەرمان چییە و دەرمان چۆن کارەکانی دەکا بێگومان ئەو جۆرە هەڵانە لەوانەیە مجرد بە بیرکردنەوە وای لێ نەکەین دکتۆر کۆچەر ئەو چەند تێبینیەکی پزیشکانە بوو بابزانین تێبینیە دەرمانسازیەکان یان کەسێکی وەکو بەڕێزت کە پسپۆڕێتیت لە بەکارهێنانی دەرمان هەیە بۆ نەخۆش جگەلەوەی چکە دەرمانساز هەم لە دروستکردنی دەرمان و هەم لە نووسینی دەرمان هەم لە چارەسەرکردنی پاژەوەی کە لەلایەن پزیشکۆ دەنووسرێ ئێوە سەرفی دەکەن ئێوە توانن پێمان بڵێن یان بە نەخۆشەکە بڵێن ئەگەر هاتوو بەم ڕێژەیە بەکاری نێنی یان ئەم ڕێژەیە وا لێ نەکەی کەواتە خۆی بەچی ئەوترێ دەرمان با بۆ پرسیارە دەست پێ بکەین دکتۆر هەست تەبعەن بۆ ئەوی هاوڵاتیان لایان ڕوون بێت دەرمان چیە سەرەتا پێناسەیەکی سادەی دەرمان بکەین باشە دەرمان بەگشتی بۆ سێ مەبەستی سەرەکی بەکاردێت مەبەستە گەورەکەیان چارەسەرکردنە کە لای هاوڵاتیان زیاتر ئەوە دەبینرێت بەشێکی گەورەی بۆ چارەسەرکردنە، بەڵام دوو بەشی تری هەیە کە بەکاردێت، یەکێک لەوانە خۆپاراستن، زۆر جار دەرمان دەدرێت بە کەسێک نەخۆش نییە، بەڵام دەرمانی پێدەدرێت بۆ خۆپاراستن دژی نەخۆشییەک، بۆ نمونە نەخۆشێک لەگەڵ نەخۆشێک تر لە نەخۆشخانە پاڵکەوتووە، کەسەکە نەخۆش نییە، بەڵام وەکو خۆپاراستن دەرمانی دەدرێت و جگە لەوە بۆ دەستنیشانکردنی نەخۆشی لە موختەبەرات. کەواتە بۆ ئەم سێ مەبەستە دەرمان بەکاردێت بۆ ئیلای هاوڵاتیان ڕوون بێت. ئەو بۆ ئەو هۆکارانە دەرمان دروست کراوە. زۆر باشە. کاتێک کە مەسەلەن ئێمە دین قسە لەسەر بەکارهێنانی دەرمانەکەین با سەرەتا بزانین سەرچاوەی دەرمان ئەبێ لە کوێ بگاتە دەست خەڵک سەن خەڵک لە کوێ دەرمانەکە بکڕێ؟ بە تەئکید سەرچاوەی دەرمان دەبێت لە دەرمانخانەی فەرمی بێت لەو شوێنانە بێت کە لەلایەن حکوومەتەوە ڕێگەی پێدراوە بۆ ئەوەی نەخۆشەکە دڵنیا بێت لە لە چۆنێتی هاوردەکردنی دەرمانەکە چۆنێتی خەزنکردنی چۆنێتی نەقڵکردنی لە هەموو ئەو step انە چونکە بیرمان نەچێت. ئەو دەرمانە کە نەخۆش وەری دەگرێت لە دەرمانخانە پێش ئەوەی بگات بە دەرمانخانە بە چەندین هەنگاوی تر تێپەڕیوە بۆ ئەوەی دڵنیابین لە خەزن و نەقل و لە هاوردەکردنی بە تاکی دەبێت شوێنەکە فەرمی بێت دەرمانخانەی فەرمی بۆ ئەوی هاوڵاتی دەرمانێکی تەندروستی بگات بەدەستی. باشە ئەو دەرمانەکەی بۆ نووسرا بەڵێ. پاشان گەیشتە دەرمانخانەکە و دەرمانەکەشی وەرگرت ئەو کەسە چۆن مامەڵە لەگەڵ ئەو دەرمانە بکە ینی ئەوە تەواوەکو چۆن کێ هەیە یان کێ ڕێی پێ نیشان دەدا وەکو هەر ئامێرێکی ئەلکترۆنی وەکو هەر شتێک کە لە ژیانە دەیکڕی مامەڵەکردنەکەی دکتۆر ئەو ئەبێ زانیاری ئەو پرسیارە زۆر زۆر گرنگە بۆ خەڵک بەڕاستی زۆر جار نەخۆش دەچێتە لای دکتۆر بۆ نمونە نەخۆشی زەختی هەیە پاڵەپەستۆی خوێن یا نەخۆشی سوکەری هەیە دەرمانی بۆ دەنووسرێت دەرمانی درێژخایەن بۆ نمونە طول عمری دەبێ و دەرمانە بەکاربێنێ بەڵام لەگەڵ ئەوە بۆ نمونە ئیلتیهابێکی هەیە هەوکردنێکی هەیە ئەنتیبایۆتیکی بۆ دەنووسرێت بۆ هەفتەیەک یا بۆ دە ڕۆژ یا بۆ پێنج ڕۆژ حەسەب دەرمانەکە زۆر جار نەخۆشەکە بە هەڵە ئەم دەرمانە بەردەوام دەبێت لەسەری یعنی وا تێدەگات دەرمانەکە دژە هەوکردنەکەش دەبێت بەردەوام بەکاری بێنێت بۆ نمونە دوای شەش مانگ سەردانی دکتۆرەکەی خۆی دەکاتەوە بەردەوام شەش مانگ ئەوە بەکار ئەوە بەکاردێنێت لە کاتێکدا کە ئەوە بۆ نمونە ئەنتیبایۆتیکە دژە زیندەگیە چەندین کێشەی بۆ دروست دەکات خۆت ڕوونە لە بەشێکی زۆر لە هاوڵاتیان من پێم خۆشە لەسەر دژە زیندەگیەکان زیاتر قسە بکەین وەکو ئەوی کە باسیشم کرد یعنی هەندێک جاریش هەیە بە پێچەوانەوە هەیە دەرمانەکە مەفروزە زیاتر بەکاری بێنێ زووتر وازی لێ هەیە زووتر بۆ نمونە بۆ پێنج ڕۆژ بۆی نووسراوە دوو ڕۆژ بەکاری دێنێ لەو حاڵەتەش کە کۆرسەکەی خۆی کامل دەکرد بە تاکیت سوودی لێ نابینێت. زۆر باشە دەست خۆش بێ بەعزێک کەس هەیە یان مەسەلەن بڵین ئەمە ینی تا ڕادەیەکی زۆر باوە لە ناو کۆمەڵگە ئێمە وکۆڵێ دەرگای ساردکەرەوەی هەر ماڵێ بکەیتەوە ڕەفەکانی پڕە لە دەرمان شام دەرمانە فعلەن وایە بێ لە ناو سەلاجە هەڵبگیرێ یان وەڵا بەشێکی زۆری ئەو پرسیارە زۆر لە جێیە ئەمە زۆر جار نەک هەر ماڵەکان زۆر جار لە دەرمانخانەکانیش بەشێک لە دەرمانەکان سەلاجەی ناوێ بەڕاستی چونکە ئەگەر هەر یعنی ئێستا ماشەڵا هەموو خەڵک ئینتەرنێت بەکاردێنێ ئاستی ڕۆشنبیری خەڵک بەرز بۆتەوە بەس تەمەشای پاکەتی دەرمانەکە بکە نووسراوە بۆ نمونە نووسراوە دوو بۆ هەشت خەزنەکەی ئەگەر دوو بۆ هەشت بوو ئەوە دەبێت لە سەلاجە بێت سەلاجەش نابێت لە فرێزەر چونکە فرێزەر دەچێتە ژێر دوو دیسانەوە تێک دەچێت شەر نییە هەر بە گەرمی تێک بچێت بە فرێزەریش تێک دەچێت بەڵام ئەگەر زۆر جار نووسراوە زیاتر نەبێت لە 25 یا زیاتر نەبێت لە 30 ئەوە کەواتە هەر لە دەرەجەی حەرارەی ناو ژوورەکە ئاساییە بەس ئەو بە مەرجێک با بڵێن تیشکی خۆری بەرنەکەوێت یا لە شوێنێکی شێدار نەبێت زۆر زۆر و دوور دوور بێت لە دەستی منداڵ زۆر ئاساییە ناوسەراجەش نەبێت حەسەب دەرمانەکە. زۆر باشە ئەو دەرمانانەی کە لە وڵاتی ئێمە زۆر بەکاردەهێندرێ یان مەسەلەن زۆر جار ئەو ئەو ساردکەرەوانیان ئەو سەلاجانە دەبینین ئەم نەوعانەی تێدایە ئەگەر حەزم لێ لەسەر هەر یەکێکیان قسە بکەین یانی ئەو دەرمانانی کە زۆر بەکاردێ بۆ نمونە ینی لەبەرەوەی زۆریش بەکاردەهێنرێ بێگومان هەڵەش بەکارهێنانیشی زۆر ئەگەر بینە سەر ئازارشکێنەکان ئەگەر لەسەر ئەوە قسەمان بۆ بکەیت یانی خراپ بەکارهێنانی ئەم ئازارشکێنانە ئازارشکێنەکان بە تایبەتی بەڕاستی دەبێت زۆر زۆر لەسەری بوەستین لەبەرەوەی زۆربەی زۆری هاوڵاتیان بۆ نمونە لەسەر قسەی هاوڕێکەی وەری دەگرێت وەکو باست کرد دکتۆر ڕەنگە دراوسێکەی بۆی باس کرد بێت وەری بگرێت بیرمان نەچێت زۆربەی زۆری ئازارشکێنەکان دوو کێشەی سەرەکی دروست دەکەن بۆ نەخۆش یەکەم کێشەیان لەسەر پاڵەپەستۆی خوێن واتە لەسەر نەخۆشی زەخت و سوکەری بە تایبەت زەخت کێشەی بۆ دروست دەکات، ئەگەر کەسێک نەخۆشی زەختی هەبێت نابێت هەموو دەرمانێکی ئازارشکێن وەربگرێت تەنانەت ئەوەی کە نیەتی بە هەمان شێوە دەبێت وریا بێت نابێت بۆ ماوەیەکی دوور درێژ وەری بگرێت، دووەم کێشەی دووەمیان بۆ گەدە کێشەیەکی زۆر بۆ گەدە دروست دەکات ئازارشکێنەکان بۆیە ئەوانەی کە نەخۆشی گەدەیان هەیە دایم دەبێ وریابن لە بەکارهێنانی دەرمانە ئازارشکێنەکان یا دەبێ ئەو دەرمانە ئازارشکێنانە بەکاربێنن کە کەمتر کاریگەری لەسەر گەدە و پاڵەپەستۆی خوێن هەیە. بە نسبەت چۆنیەتی هەڵگرتنیان ئەو دەرمانانەی باسی دەکەی بەڕاستی وەکو باسم کرد بەشێکی زۆر لە دەرمانەکان تەنها لە ژوورەوە لە شوێنێک بێت دوور بێ لە دەستی منداڵ یا دوور بێ لە شوێنێکی شێدار و تیشکی خۆر ئاساییە هەڵبگیرێت زۆربەی دەرمانەکان ناو بەڕاد و ناو سەلاجەی ناوێت بە مەرجێک هۆرمۆنات نەبێت ئەوانەی دوو بۆ هەشتە بەنسبەت دژە تەنەکان وەکو باست کرد دژە تەنەکان دژە میکرۆبیەکان بڵێن بەڵێ ئەوانێک ئەنتیبایۆتیکەکان گەورەترین کێشەمان لەگەڵ ئەنتیبایۆتیکەکان کاتێک کە نەخۆش بەکاری دێنێ دکتۆر هەست زۆر جار نەخۆشەکە وەکو باسم کرد ڕەنگە بۆ ماوەیەکی دوور درێژ زیاتر بەکاری بێنێت یا ڕەنگە بۆ ماوەیەکی کەمتر یعنی ئەو ئەنتیبایۆتیکە ئەو دژە دژە لەسەر چ ئەساسێک ئەو ماوەیە دانراوە؟ یعنی ئەوان هاتوون میکرۆبەکانیان هێناوە تەماشایان کردووە بزانن دژە زیندەگیەکە دکتۆر بە گوێرەی ئەنتیبایۆتیکەکە بە گوێرەی دەرمانەکە دەرمان هەیە بۆ ماوەی پێنج ڕۆژە هەیە بۆ هەفتەیەک هەیە بۆ ماوەی دە ڕۆژ تەبعەن دەبێت پابەند بێ بەو کاتە چونکە ئەوە وەکو شەڕێکە لە نێوان ئەو دەرمانە لەگەڵ میکرۆبەکە کاتێک کە تۆ لە نیوە ڕێگا تەواوی ناکەی شەڕەکە دەرمان ڕەنگە میکرۆبەکە زیاتر بەقوەت بێ و هەوکردنەکە زیاتر بێ بۆیە دەبێت تەواوی کەی و بە پێچەوانەوەش بۆیە دەبێت ڕۆژەکە تەواو کەی بۆ نمونە پێنج ڕۆژەکە بە پێچەوانەوەش ئەگەر بۆ ماوەیەکی زیاتر بەکاری بێنی جگە لە میکرۆبەکە کە دەیکوژێت میکرۆبە سوودبەخشەکانی ناو لەشیشمان دەکوژێت کە زۆر زۆر سوودبەخشە بۆ با بڵێین گەدە بۆ جیهازی هەزمی با بڵێن بۆ بۆ ئەوی تووشی سکچوونی بەردەوام نەبی یا بۆ ئەوی تووشی قەبزی نەبی یان بۆ ئەوی هەزمت هەرسکردنت مەزبوط بێت یعنی بۆ کۆئەندامی هەرس بەگشتی بەسوودە بۆیە دەبێت بۆ ماوەی دیارکراو ئەگەر من زیاتر بوەستم لەسەر ئەم دژە زیندەگیانە کە وەکو بە ئەنتیبایۆتیک ناوزە دەکرێت لە ڕووی زانستیەوە کێشە تەنها بەس لە کاتی بەکارهێنانەکەی یان کێشە لە کێشە لە زۆریەتی بەکارهێنانیشە بە تایبەتی بەڕاستی ئێستا ئەوە کێشەیەکی جیهانیە تەنانەت تەنها کێشەی کوردستان نییە لە هەموو جیهان بە تایبەت ئێمە لە سەردەمی کۆرۆنا کۆڤید لەبەر ئەوەی کۆرۆنا دەبێت خۆمان دەزانین دەبێتە هۆی هەوکردن هەوکردنی دووەمی بە بەکتریا ئەنتیبایۆتیک واتە دژە زیندەکێکی زۆر زۆر بەکار هات لە دنیا یعنی لە ماوەی ئەم دوو ساڵی ڕابردووە لەوانێ بەقەر دە ساڵ بەکار زۆر زۆر بەکار هات ئێمە دەزانین ئەنتیبایۆتیک دە ئەو دەرمانەیە کە دژی ئەو میکرۆبە ئیش دەکات کاتێک کە دۆز تۆ زۆر بەکاری دێنی وەکو پێشتر کار ناکات لەبەرەوەی ئێمە چۆن وەکو مرۆڤ بەرگری لە خۆمان دەکەین دژی ئەو میکرۆبە، ئەو میکرۆبەش بە هەمان شێوە شێوازێکی بەرگری هەیە دژی دەرمانەکە، زۆر جار با بڵێین کەڤەرێک بۆ خۆی دروست دەکات، زۆر جار شێوەی خۆی دەگۆڕێت بۆ ئەوەی دەرمانەکە نەیناسێتەوە، بۆیە کۆمپانیاکانی دەرمان ساڵانە ئەم دەرمانانە دەرمانی نوێ دروست دەکەن، یانی بۆ نمونە جیلی نوێ دروست دەکەن، سیفالۆسپۆرین یان هەر دەرمانێکی تر جیلی نوێ بۆ ئەوەی بتوانن لەسەر ئەو میکرۆبە ئیش بکات، زۆر جار بەوەشەوە ناوەستن جیلی نوێ دروست بکەن دکتۆر زۆر جار جورعەی دەرمانەکە بەرز دەکەنەوە بۆ نمونە 500 میلیگرامە دەیکەن بە یەک گرام یەک گرامە دەیکەن بەرزتر بۆ نمونە ئەمۆکسیل کات زمانی زوو کاتی خۆی ئەمۆکسیل 250 میلیگرام بوو خەڵک وەری دەگرت بوو بە 500 میلیگرام دواتر بوو بە یەک گرام یعنی بەرز کرا هێشتا کێشەی هەیە هێشتان وەکو پێشتر کار ناکات لەبەر ئەوەی بەڕاستی ینی ئەمە ئەو کێشەیە ینی کێشەیەکی زۆر ینی تا ڕادەیەکی باش مەترسیدارە ینی تەنانەت ئێمە زۆر جار ڕوبەڕووی کۆمنتی نەخۆشەکانیش دەبینەوە تایبەتی کە گلەیان لەوە هەیە جا تۆ نەشتەرگەریت بۆ کردو دوایی پێویستە ئەو دژە میکرۆبەی بدێ یان هەر هەوکردنێک و ئیلتیهاباتێکی هەیە کە لە بۆی دەنووسی ینی خەریکە پزیشکەکانیش وەکو چۆن بڵێ باجی ئەم خراپ بەکارهێنانە دەدەن چونکە کە نەخۆشەکە دێ دەبینێ دکتۆرەکە دەرمانەکەی بۆ نووسیوە بەڵام پێی چاک نەبێتەوە ینی ئەمەش هەمووی هەر ئەچێتەوە ناو ئەو بازنەیە کە پێ ئەوترێ ئەو بەرگریەی کە میکرۆبەکان بە دکتۆر خۆ یەکێک لە کێشەکانی بەڕاستی بەداخەوە یەکێک لە کێشەکانی کۆمەڵگەی ئێمە لە هەموو شتێک دایم پەلەمانە زوو چاک بین یانی زوو حەلی کەین یانی کە نەخۆش زۆر جار نەخۆش زۆربەی زۆری نەخۆشەکان داوا دەکان بە زووترین کات دەرمانێک بەکار بێنن زوو چاک بن کە بەڕاستی لە ڕووی زانستیەوە ئەوە زانستی نییە نەخۆشەکە دەبێت تەحەمولی هەبێت لەگەڵ ئەو نەخۆشیە دەبێت تەحەمولی هەبێت کۆرسی خۆی تەواو کات زۆر جار نەخۆشەکە دەرمانێکی بۆ نووسراوە خۆی بۆ هەفتەیەک بۆی نووسراوە هەر یەکەم ڕۆژ بەکاری دێنی بۆ دووەمی ڕۆژ سەردانی دکتۆر یا دەرمانخانە دەکات و دەڵێ وەڵا من باش نەبووم ئەگەر بکرێت شتێک ترم بدەنێ یعنی دەبێ کۆرسی خۆی تەواو کات مهمترین شت لە دەرمان دەبێ نەخۆشەکە تەحەمولی پێت وانییە لەو کاتەی مەسەلەن چونکە بەداخەوە یانی هەموو کەس وەکو یەک بیر ناکاتەوە پێت وانییە کاتێک کە ئەمڕۆ لە لای پزیشکێکە بە وەرگرتنی 24 سەعات لەو دەرمانە دوای ئەوە بچێتە لای دکتۆرێکی تر یعنی جۆرێک یعنی بەداخۆ بڵێم ئێمە هەمومان مرۆڤین و ئەگەری ئەو شتەش ئەگەری ڕوودانی هەیە جۆرێک لە ئێحراجی بۆ پزیشکی یەکەم ئیحراجی بۆ ئەم پزیشکەی ئێستاش دروست دەکات. خۆی ڕێک وایە دکتۆر زۆر جار ئیحراجی بۆ پزیشکەکەش دروست دەکات خۆی لای نەخۆشەکە ئەو وا دەیبینێ دەڵێ من چوم بۆ لای فڵان دکتۆر شتێکی بۆ نووسیم چوم بۆ لای فڵان دکتۆر شتێکی تر کەچی خۆی وەکو مەبدەء وەکو result وەک هەمان مەبدەئە وەکو نەتیجە وەکو ئەوە تۆ ئەم دکتۆرە بە ڕێگایەکدا ڕۆشتووە بۆ شوێنێکی معەن دکتۆرەکەی تر بە ڕێگایەک تر بەڵام هەمان نوقتەیە دەیانەوێت بگەن پێی لای نەخۆشەکە دەرمانەکە جیاوازە بەڵام وەکو نەتیجە هەمان نەتیجە دەدات بۆیە زۆر جار فعلا ئیحراجی بۆ دکتۆرەکە دروست دەکات باشترین. باشترین ئامۆژگاریم بۆ هاوڵاتیان بۆ نەخۆش ئەوەیە کە پزیشکەکەی خۆی نەگۆڕێت هەر دان دان بە دان بە خۆیدا بگرێت. بەڵێ بەڵێ با یەک پزیشک چاودێری بکات نەک هەر ڕۆژ و بۆ نمونە بچێتە لای دکتۆرێک ئەوە بۆ خۆشی کەیسەکەی ئاڵۆز دەبێت. زۆر باشە ئەو مەسەلەی بەرگری پەیداکردنە دژی ئەم دژە میکرۆبانە یان ئەم دژە زیندەگیانە مەترسیەکەی هەر بۆ ئەم نەوەیە کە ئێستا لە ژیاندا هەیە جاویستم تەواوی کەم خۆی کێشەی بەرگری پەیداکردنی ئەو میکرۆبانە دژی دەرمان کە ئیتر ئێمە دەگەینە قۆناغێک ئێستا بەداخەوە تقریبا گەیشتون کە دەرمانەکان هیچیان ئیش نەکات لەسەری ئەو کێشەیە تەنها بۆ ئەو کەسانە نین کە دەرمان زۆر وەردەگرن ئەو کێشەیە ڕووبەڕووی کەسێکی تریش دەبێتەوە کە دەرمان کەم وەردەگرێت چونکە هەمان ئەو میکرۆبەیە کە کە بەرگری پەیدا کردووە ڕەنگە بەیانی تووشی ئەو کەسە بێت بۆیە ئەوە کێشەیەکی کۆمەڵگاکەمانە کێشەی هەموو جیهانە دەبێت چارەسەری بکەین ئەوەی کە باسم کرد کە بەشێکی زۆر لە کۆمپانیاکان با بڵێن ڕێژەی دەرمانەکە زیاد دەکەن ها لە 500 میلیگرام بۆ گرامێک بەوەشەوە نەوەستاون ئەم میکرۆبە بۆ ئەوەی بەرگری لە خۆی بکات زۆر جار ئەنزیم دەردەکات، بۆ نموونە beta lactamase بە علمیەن پێی دەڵێن، ئەنزیمێک دەردەکات بۆ ئەوەی ئەو دەرمانە تێک بشکێنێ، ئەوان هەستاون کۆمپانیاکان دەرمانی تر شتی تر ئیزافە دەکەن بۆ دەرمانەکە بۆ ئەوەی بچن ئەو ئەنزیمی میکرۆبەکە نەهێڵێت ئیش بکات، بۆ نموونە clavulanic ئیزافە دەکەن، یانی بۆ نموونە Amoxil جاران تەنها Amoxil بوو، ئێستا clavulanic شیان لەگەڵی، clavulanic acid، ئیزافە دەکەن بۆ ئەوەی تەنها بۆ ئەوەی زۆرترین میکرۆب لەناو ببا و زۆرترین بەکتریا بکوژێ و ئەو resistance ە کەم بکاتەوە بەڵام هێشتان بەردەوامە یعنی دکتۆر دەزانی ڕێک وەکو چیە گە نمونێکی سادە بۆ هاوڵاتیان بێنینەوە وەکو شمشێرەکە شمشێرێکی زۆر زۆر تازە و نوێ تۆ چەندە بەکاری بێنی لە شەڕ کۆن دەبێت کەمتر کاریگەری دەبێت بۆیە دەبێت بە حەزەرەوە بەکاری بێنیت تەنها لە کاتی پێویست بەکاری بێنی بۆ ئەوەی کاری خۆی بکات. خۆزگە ئێمە بگەینە ئەو ڕادەیەی کە هاوڵاتی ئەوەنە حەزیان لە بەکارهێنانی دەرمان نەبێ چونکە ئەوەش کێشەی دروست کردووە تەنانەت بۆ خودی پزیشکەکان کاتمان زۆر کەم ماوە خراپ بەکارهێنانی نەخۆشی ینی ئەو دەرمانانی بۆ نەخۆشی درێژخایەنن یان هەندێک دەرمان هەیە کە ئەبێتە هۆی بێهۆشکردن، تێبینیت چیە لەسەر ئەو دوو؟ بە نسبەت نەخۆشی درێژخایەنەکان جاران زۆربەی دەرمانەکان بۆ نمونە ڕۆژی دوو جار یا سێ جار دەدرا تەنانەت دەرمانی دژە زیندەگی و دەرمانە ئازارشکێنەکانیش ئێستا کۆمپانیەکانی دەرمان بەس بۆ ئەوەی لای هاوڵاتیان ئاسان بێ دەرمانەکە بەکاربێنن زۆربەی زۆری دەرمانەکان بەرەو ڕۆژانە دەنکێک دەڕوا یعنی زۆربەی ستایلی دروستکردنی دەرمان کۆمپانیەکان تەرکیزیان لەسەر ئەوەیە کە بیکەنە 24 سەعات دەنکێک تەنها بۆ ئەوەی ئاسانکاری بۆ هاوڵاتیان دروست بکەن بەڵام بەداخەوە زۆر جار بە تایبەت نەخۆشیە درێژخایەنەکان زۆر جار نەخۆش بۆ نمونە مانجێکە یا هەفتەک یا دوو هەفتە بەکاری دێنێ دەڵێ ئێستا من زەختم نەماوە پاڵەپەستۆی خۆیم نەماوە پێویست ناکا وەری بگرم ئەو نازانێ ئەو لەگەڵ ئەو دەرمانەوە کەسێکی نۆرماڵە تەبیعیە نەک بەبێ دەرمانەکە بۆیە دەبێ بەردەوام ڕۆژانە بەکاری بێنی یا زۆر جار دەرمانی بۆ نمونە مەنع هی ئافرەتان مەنعی سکپڕی ئەوە زۆر جار ئافرەتەکە بۆ نمونە ئەو شەو لەبیری چوو دەنگێک بخوا شەوی دواتر هەر لە لای خۆیەوە بەبێ پرسیارکردن دوو دەنگ دەخوا بە حساب تەعویزی خۆی لە ڕووی زانستیەوە نابێت مادەم ئەو شەوەت بیر چوو تازە لەو شەوە گەڕێ دەبێ شەوی دواتر دەنگێ تر بخۆی هی پاڵەپەستۆی خوێنیش بە هەمان شێوە ئەگەر ڕۆژێک بیری چوو ڕۆژی دواتر بە دەست پێ بەڵام گرنگ ئەوەیە بیری نەچێ و و لە کاتی خۆی دکتۆر زۆر چونکە ئەو دەرمانە بۆ ئەوی لای هاوڵاتیان ڕوون بێت ئەو دەرمانە کە وەری دەگرێت دەچێتە ناو خوێن دوای ئەوەی کە لە گەدە دەتوێتەوە دەچێتە ناو خوێن وا دروست کراوە بە شێوەیەک کە ئەو دەرمانە بتوانێت کەڤەری تەغتیەی 24 سەعات بکات ئەگەر ئەو بۆ نمونە نۆی بەیانی وەریگرت ئەمڕۆ ئەگەر ڕۆژی دواتر یەکی نیوەڕۆ بوو ئێ تۆ چوار پێنج سەعات ئەو دەرمانەت نابێت لە جسمتا کەواتە کاریگەری خۆی نابێت یان ئەگەر زووتر وەریگرت کەواتە کاریگەریەکەی زیاتر دەبێت بۆیە زۆر گرنگە لە کاتی خۆی وەری بگرێت دەرمانە. دکتۆر کۆچەر ئیسماعیل پزیشکی پسپۆڕی دەرمانسازی زۆر زۆر سوپاس بۆ زۆر سوپاس بۆ ئێوەش دکتۆر. لە کۆتاییا دەمەوێت ئەوەندە بڵێم مەرج نییە ئەو پزیشکەی کە کەمترین دەرمانت بۆ ئەنووسێ زانیاری تەواوی پێ نییە یان ئەو پزیشکەی کە زۆرترین دەرمانت بۆ ئەنووسێ ئەوە زیرەکە و هیچ کەسێک وەکو ئەو نییە. هەندێک جار زۆر نووسینی دەرمانەکان خودی هاوڵاتی هۆکارن، لەبەرئەوەی بەداخەوە کارێکی وای لێهاتووە کە ئەگەر هاتوو پزیشکێک دەرمان نەنووسێ یان دەرمان کەم بنووسێ نەخۆشەکە پێی وایە ئەو زانست و زانیاری کەمە. هەموو لایەکتان هەر تەندروست بن، ئیشەڵا پێویستان بە دەرمان نەبێت. خواتان لەگەڵ.